سەرۆک جۆ بایدن میدالیای ڕێزلێنانی کرد بە ملی وایت برێدوێڵ و مەیجەر جۆن دافی لە هێزی تایبەت و دێنیس فوجی و جۆن کانێشێرۆ لە بری باوکی خەڵاتەکەی وەرگرت. باوکی ستاف ئێدوارد کانیشێرۆ کە لە شەڕدا گیانی لەدەست داوە. مەبەستم ئەوەیە سەرسوڕهێنەرە کاتێک گوێت لێیان دەبێت هەریەکە لەمانە چیان کردووە، زۆر لە ئەرکی خۆیان زیاتریان جێبەجێ کردووە، ئەمە دەستەواژەیەکە بەردەوام بەکاردێت، بەڵام کاتێک ئەم پیاوانە دەبینیت لە ماناکەی تێدەگەیت. کانێشیرۆ لە کاتی بۆسەیەکدا لە مانگی دوانزەی 966 دا بە تەقە و نارنجۆک بەرپەرچی هێرشی سێ گروپی ڤێتنامی باکوری داوەتەوە تا ڕێگەی داوە بە یەکە سەربازیەکە بە سەلامەتی بکشێنەوە، دوای چەند مانگێکیش بە خۆی لە شەڕدا کوژراوە. برۆدوێڵ یەکەم هندی ئەمریکییە کە بەهۆی شەڕی ڤێتنامەوە خەڵاتی ڕێزلێنانی دەدرێتێ. کاتێک دوژمن لە مانگی یەکی ساڵی 968 هێرشیان کردە سەر بنکەکەیان لە نزیک سایگۆن، بوێدوێڵ فەرماندەی تانکەکەی ڕزگار کرد و هەرچەندە بە خۆشی لە دەموچاویدا برینداری هەبوو، مایەوە تا سەربازە بریندارەکانی دیکەشی ڕزگار کرد. کاتێک فەرمانی پێکرا بچێتە ناو هەلیکۆپتەری فریاکەوتنەوە پابەند بوو، ئەوە لای من کارێکی زۆر گەورە بووە، بۆی بچێتە ئەو بەرەوە و بەردەوام بێت لە شەڕکردن. مێجەر دافی کە دووجار بریندار بووە لە کاتی بەرگریکردنی بە تەنها لە بنکەیەکی گەمارۆدراو لە مانگی چواری 1972 دا کاتێک نزیکتر بووە لە دوژمن داوای کۆمەکی لە هێزی ئاسمانی کردووە پاشان بۆ جاری سێهەم بریندار بووە لە کاتی پارێزگاریکردن لەو هێزەی پاشەکشەیان کردووە. لە کۆتاییدا کە کۆپتەرەکە ئامادە بوو بۆ هەڵسان، یەکێک لە هاوپەیمانە ڤیێتنامییەکان گوللە لە قاچی دەدرێت و خەریکە بکەوێتە خوارەوە. بە خێرایی مەیجەر دافی قۆڵی دەگرێت و هەڵیدەکێشێتەوە بەناو کۆپتەرەکە و ژیانی کەسێکی دیکەشی ڕزگار کردووە. کاتێک هەلیکۆپتەرێکی سەربازی لە کاتی ئۆپەراسیۆنێکی ڕزگارکردندا لە ساڵی 971 دەکەوێتە خوارەوە، لەبری ئەوەی ژیانی سەربازەکان بخاتە مەترسییەوە، ڕێگە دەدات سەربازەکان خۆیان هەڵدەنە خوارەوە. مێجەر فوجی چارەسەری بریندارەکانی کرد و داوای لە هێزی ئاسمانی کرد بۆ بەرپەرچدانەوەی هێرشەکانی دوژمن لە ماوەی 17 کاژمێردا. ئێمە بۆ هەمیشە ڕێز لە پابەندبوونت دەگرین بە تیمەکەتەوە، بە هاوپەیمانەکانتەوە و بە وڵاتەکەتەوە. ڕێزگرتن لە ئازایەتی ئەم جەنگاوەرانە زۆر جار کراوە، بەڵام هەرگیز لەبیر نەکراون. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی کارلا باب لە واشنتنەوە.